جە تیرۆری کوردستان بە دوو درۆنی بۆم ڕێژکراو و ئێرشکراوە تە سەر فڕۆکەخانەی هەریر. جە تیرۆری کوردستان ڕایگەیاندەوە شەوی ڕابردوو بە دوو درۆنی بۆم ڕێژکراو و ئێرشکراوە تە سەر بنکەی سەرپازی و پەیمانان لە فڕۆکەخانەی هەریر. ئاماژەی بەوە کردووە ئێرشەکە هیچ زیانێکی جیانی و مادی لێنەکەوتەوە. ئەمڕۆ پێنجشەمەنەوەی 11/2023 جە تیرۆری کوردستان لە ڕاگەیەنراوێکە ئاماژەی بەوە کرد شەوی ڕابردوو ڕێگەی دوو درۆنی بۆم ڕێژکراو و ئێرشکراوە تە سەر بنکەی سەربازی و پەیمانی نێودەوڵەتی دژی داعش لە فڕۆکەخانەی هەریری لە پارێزگای هەولێر. باجۆری ڕاگەیەنراوەکەی جە تیرۆری کوردستان سەر بە پارتی دیموکراتی کوردستان هێرشەکەی سەر فڕۆکەخانەی هەریر لە کاتژمێر 11:30 بۆ 12:40 خولەکی شەوی ڕابردوو ئەنجام دراو. هیچ زیانێکی جیانی و مادی لێنەکەوتەوە. ئەمە لە کاتێکە بەرەبەیانی ڕۆژی سێشەمە حەوتی 11/2023 لە ڕێگەی سێ درۆنی بۆم ڕێژکراو و ئێرشکراوە سەر بنکەی سەربازی و پەیمانی نێودەوڵەتی دژی داعش لە فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر دوانیان لە ئاسماندا تەقێنراوەتەوە ئەوەی دیکەشیان بە نەتەقیوی کەوتە خوارەوە. گروپە چەکدارەکانی عێراق ماوە ناواوە ئێرش دەکەنە سەر ئەو بنکانەی هاوپەیمانی نێودەوڵەتی دژی داعشی لێ جێگیر بوون. ئەمریکا سەرکردایەتی هێزەکانی هاوپەیمانی نێودەوڵەتی دژی داعش دەکات. ئەمریکاش لەم پارێوە هەڕەشە لە هێزە عێراقیەکان دەکات ئەگەر بەردەوام بن لەو کارانەیان ئەوە کاردانەوەیان دەبێت.